إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين. لە پرۆگرامی زاد بابەتی العقیدە قۆناغی دووەم گەیشتونەتە لاپەڕەی 53، الإلحاد في أسماء الله تعالى وصفاته. بەڵێ مامۆستا سۆران فەرموو. الإلحاد في أسماء الله تعالى وصفاته. الإلحاد في اللغة هو الميل، ومنه قول الله تعالى: لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين. والإلحاد في الأسماء والصفات اصطلاحا الميل بها عما يجب اعتقاده فيها. والاستقامة في باب أسماء الله وصفاته أن نجري هذه الأسماء والصفات على حقيقتها اللائقة بالله عز وجل، من غير تحريف ولا تعطيل ولا تكييف ولا تمثيل، وعلى القاعدة التي يسير عليها أهل السنة والجماعة في هذا الباب كما تقدم. بەڵێ، ئەمڕۆ بابەتەکەمان لەسەر الإلحاد في أسماء الله تعالى وصفاته، واتە ئیلحاد کردن لە ناوە جوانەکانی خوای پەروەردگار و سیفەتە بەرزەکانیە. ئیلحاد لە وشەی لە زمانی عەرەبیە وشەیەکە بە معنای مەیل تێ، یعنی لاربوونەوە. وەکو خوای پەروەردگارە فەرمێ لە سورەتی النحل ئایەتی 103 فەرمێ: لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين. ئەو زمانەی کە ئەوان وەکو بڵێ پێی لا ئەدەن، یعنی مەقصدی زمانی غەیری یعنی دینەکانە، بۆ نمونە جوولەکە یان گاورەکان، ئەو زمانەی کە ئەوان ئیلحادی پێەکەن یعنی لایان داوە پێی زمانێکی ئاجەمیە، بەڵام ئەم زمانە زمانێکی عربی ڕوونە. مەقصودیش لێرە ئەوەیە کە ئەوان تانیان لە پێغەمبەردا صلی الله علیه و سلم ئەمە لە گاورەکانەوە لە ڕوهبانەکانەوە فێر بووە، ئەمە لە تەورات و ئەنجیل هێناوێتی. جا خوای تعالی وەڵامیان دەداتەوە، فەرمی ئەوەی کە ئەوان قسەی پێکەن یان ئەو زمانەی کە تەورات و ئینجیلی پێدابەزیوە زمانێکی ئاجەمیە، بەڵام ئەم زمانەی کە قورئانی پێدابەزیە زمانێکی عەرەبی ڕوون و ڕەوانە. ئیلحاد لە صفات و ئەسماعەکانە لە ئیسطلاحەن یعنی مەبەست پێی چییە؟ مەبەست ئەوەیە کە لادان لەو بیروباوەڕەی کە ئەبێ ئینسان لەسەری بێ. بیروباوەڕێکی ڕاستەقینە هەیە، هەر کاتێ لێت لادا ئەو پێوترێ ئیلحاد. هەر لەوەیشەوە ملحیدەکان هاتوون کە لە ڕێگای ڕاست لایەن داوە، لە ڕێگای حەق لایەن داوە، پیانەوترێ ملحیدین. استقامە لە بابی صفات و ئەسماء، یعنی بەردەوام بوون لەسەر ڕێگا ڕاستەکە لە بابی صفات و ئەسماء چییە؟ ئەوەیە کە تۆ ناوە جوانەکانی خوای پەروەردگار و صفەتە بەرزەکانی بەو حەق یعنی بەڕاستێتی وەریگری، بەو حەقیقەتەی کە لایقە بە خوای پەروەردگارەوە، بەبێ لادان، بەبێ پەکخستن، بەبێ کەیفیەت بۆ دانان، چۆنیەتی بۆ دیاریکردن، بەبێ شوبهاندن و وەکو بڵێ تەمثیلی بکەی بە مەخلوقاتەکانەوە. وەکو لەسەر و طبعا ئەمە منهجی ئەهلی سوننە و جەماعە ئاوایە، وەکو لە پێشی شاباسمان کرد. بەڵێ. أنواع الإلحاد في الأسماء والصفات. بەڵێ، جۆرەکانی ئیلحاد لە ناوە جوانەکانی خوای پەروەردگارە چوار جۆرە. الأول إنكار شيء من الأسماء أو مما دلت عليه من الصفات، ومثاله من ينكر أن اسم الرحمن من أسماء الله تعالى كما فعل أهل الجاهلية، أو يثبت الأسماء ولكن ينكر ما تضمنته من الصفات، كما يقول بعض المبتدعة إن الله تعالى رحيم بلا رحمة وسميع بلا سمع. بەڵێ، یەکەم جۆر لە جۆرەکانی ئیلحاد ئەوەیە کە ئینکاری هەندێک لە ناوەکانی خوای پەروەردگار بکەی، یار هەندێک لەو سیفاتانەی کە لە ناوەکان وەرەگیرێ. بۆ نمونە هەندێک کەس هەیە باوەڕی نەب لە کاتی کۆنا بووە، طبعا ئەهلی جاهلیەت باوەڕیان بە ناوی الرحمن نەبووە، حتى کاتێ لە صلحی حودەیبیە کاتێکە ئینەکەیان نووسی صلحەکە، سهەیلی کوڕی عەمر. کاتێکە پێغەمبەری خوا صلی الله علیه و فەرمی بنووسە بسم الله الرحمن الرحیم وتی ئێمە بەس الله ناسین ڕحمان و ڕحیم ناناسین بۆیە بنووسە بسمک اللهم. جا ئەمە لێرە جۆرێکە لە ئینکارکردنی ناوە جوانەکانی خوا یان سیفاتە بەرزەکانی. یان هەندێک جار هەیە باوەڕیان هەیە بە ناوەکان، بەڵام ئەو سیفاتانەی لە ناوەکەەوە وەرەگیرێ باوەڕیان بەوە نییە. بۆ نمونە ئەڵێن خوا ڕەحیمە، بەس ڕەحیمێکی بەبێ ڕەحمەت، یان خوا ڕەحیمە بەس بە بەزەیی نییە، وەکو ناو ئەڕەحیمە بەس ڕەحیمێکی بێبەزەیی. خوا بیسەرە بەس بیسەرێکی یعنی سەمیعە بەڵام بەبێ بیستن، یعنی هەر وەکو وایە ئینکاری هیچ فەرقی نییە. بەڵێ دووهەم. الثاني أن يسمي الله سبحانه وتعالى بما لم يسم به نفسه، وذلك كما فعل بعض الفلاسفة فسموا الإله بالعلة الفاعلة، وكما فعل النصارى فسموا الله تعالى باسم الأب ونحو ذلك. ووجه كونه إلحادا أن أسماء الله سبحانه وتعالى توقيفية، فلا يحل لأحد أن يسمي الله تعالى باسم لم يسمي به نفسه، لأن هذا من القول على الله بلا علم ومن العدوان في حق الله عز وجل. دووهەم جۆر لە جۆرەکانی ئیلحاد لە ناوە جوانەکانی خوای پەروەردگارە ئەوەیە کە الله سبحانه وتعالى ناو بنەی بە ناوێلێک کە خوای تعالی خۆی ئەو ناوەی لە خۆی نەناوە و پێغەمبەرەکانیش باسیان نەکردەوە، بە تایبەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بۆ نمونە فەلاسیفە ناوی یعنی ئیلاهیان ناوی ئیلاهیان بەچی داناوە؟ بە العلة الفاعلة. بەو هۆکارە چالاکە کە بە بەردەوام چالاکی هەیە. یا نەسارا بە الله سبحانه وتعالى ئەڵێن باوک، الأب. ئەم ناوانە نییە، خوای پەروەردگارش ناوی وای لە خۆی نەناوە، چونکە ناوە جوانەکانی خوای پەروەردگار تەوقیفیە. یعنی چۆن تەوقیفیە؟ یعنی بەس خوا بۆی هەیە ئەو ناوانە بازین کە هیچ کەسێ بۆی نەناوی خوا ناو لە خوا بنە. لەبەر ئەوە هەر کاتێک ناوێک نرا کە خوا نەی نابێ لە خۆی یا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەی نابێ لە خوای پەروەردگار، ئەوە قەول یعنی قسەکردنە بە ناوی خواوە بەبێ علم، بە دەمی خواوە قساکەی بەبێ علم، و ئەوە عدوانە لە حەقی خوای پەروەردگار، یعنی زیادە ڕەویە. لەوانەیە ئێسێکێ بڵێ ئەی مامۆستا خودا، ها بڕێ برامانەیە خوا هیدایەتیان بدا ئەڵێ نابێ بڵێ خودا. طبعا لە مەسەلەی خودا ابن تەیمیە و علەمایان زۆر لەسەر ئەوە قسەیان کردووە کە لەفزی خودا لە زمانی کوردیە یان لە زمانی فارسیە بە معنای ئیلاه تێت، یعنی تەرجومەی لەفزی وشەی ئیلاهە. هەروەکو چۆن ئێستا ڕەحمان یان ڕەحیم ئێمە پێڵین میهرەبان، بە ڕەحم، بە بەزەیی. یان چۆن مەسەلەن بۆ نمونە کاتێک باسی هەر سیفەتێک لە سیفاتەکان یان ناوە جوانەکانی خوای پەروەردگار ئەەکەین لەگەڵ یا معنا کوردیەکەی ئەڵێین، ئەڵێن خوای تعالی زۆر بە ڕەحمە، خوای تعالی بە بەزەییە، خوای تعالی میهرەبانە، خوای تعالی بەسۆزە. مەسەلەن ئەم ناوانە لە چی وەرگیراوە؟ تەرجومەی معنا عەرەبیەکەیە. ئیلاه لە کوردیا بە معنای خودا، هەروەها لە فارسیشە، بۆیە ئاساییە. والله أعلم. سێم. الثالث أن يعتقد أن هذه الأسماء دالة على أوصاف المخلوقين فيجعلها دالة على التمثيل، ووجه كونه إلحادا أن من اعتقد أن أسماء الله سبحانه وتعالى دالة على تمثيل الله بخلقه فقد أخرجها عن مدلولها ومال بها عن الاستقامة، وجعل كلام الله وكلام رسوله صلى الله عليه وسلم دالا على الكفر، لأن تمثيل الله بخلقه كفر لكونه تكذيبا لقوله تعالى ليس كمثله شيء وهو السميع البصير هل تعلم له سميا. قال نعيم بن حماد الخزاعي رحمه الله من شبه الله بخلقه فقد كفر، ومن جحد ما وصف الله به نفسه فقد كفر، وليس فيما وصف الله به وصف الله وليس فيما وصف الله به نفسه تشبيه. جۆرێکی تر لە ئیلحاد ئەوەیە کە بیرو باوەڕت وابێ کە ئەو ناوانەی خوای پەروەردگار دەلالەت ئەکات لەسەر سیفات، لەسەر. ئەوسافێک یان سیفاتێک لە سیفاتی مەخلوقی، یعنی مەخلوقەکان. بۆیە تەمثیلەکەن یعنی بەچیەوە؟ بە مەخلوقاتەکانەوە، تەشبیهەکەن بە مەخلوقاتەکانەوە. هەر کەسێک ناوە جوانەکانی خوای پەروەردگار بڵێ وەکو تەمثیل، طبعا وەکووە، بڵێ ئەمە وەکو هینەک هینی بەشەرە، مثلا بیستنی خوا وەکو بیستنی بەشەرە، مثلا علمی خوا وەکو علمی بەشەرە، خوا پەنامەندە، ئەمە بەڕاستی وەکەوە وایە یعنی کوفری کرد. طبعا کەلیمەکە کەلیمەیەکی کوفرە. کابرا ئەگەر بە نەزانینەوە بیکا لەوانەیە خوا لێی خۆش بێ، بەس ئەگەر بە زانینەوە بکا زۆر خەتەرە، چونکە خوای تعالی لە قورئانی پیرۆزا فەرمێ لەیسە کەمیثله شەیء، هیچ وەکو خوا نییە، هیچ وەکو خوا نییە، وهو السمیع البصیر. خوای تعالی سەمعی هەیە، بەصری هەیە، بەڵام هیچ وەکو خوا نییە. بۆیە ابن عثیمین ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ وشەی تەشبیه مەزبوط نییە بۆ خوا بەکاری بێنی. یعنی مەسەن بڵێ مەخلوقات تەشبیه بکەیتە بەخواوە، ئەڵێ تەمثیلی بۆ بەکار بێنە، چونکە ئەڵێ خوا صفاتی خوا و صفاتی مەخلوقات شەبەهی هەیە. لە چیوە شەبەهی هەیە؟ بەوەی ئەمە یعنی بعضی شەبەهێکی هەیە. بۆ نمونە سەمیع ئەتوانی هەم بۆ بەشەریش بۆ مەخلوقیش بڵێ سەمیع، بەسیر بۆ مەخلوقیش بڵێ بەسیر. وەکو لەلایەنی تەشابهەکە لەلایەنی لەفزەکەوەیە، ئەگینا لەلایەنی معناکەوە یعنی سەمعی خوا وەکو سەمعی بەشەر نییە و علمی خوا وەکو علمی بەشەر نییە. هەر لەبەرەوە خوای تعالی ئەوەی ڕوون کردو ئەفەرمێ لەیسە کەمیثله شەیء، هیچ وەکو خوا نییە. هینەکانی ئێمە، علمەکانمان، بیستنەکانمان، بینینەکانمان هەمووی مەحدودە، سنووردارە، بەس هی خوای پەروەردگار سنووردار نییە. نەک بەس لەم لایەنەوە، لەلایەن تریشەوە فەرقی هەیە، لەلایەن تریشەوە فەرقی هەیە. بەڵام ئێمە هەر وەکو بۆ عەقڵمان وەریگرێ، یعنی ئەو نمونە دێنین و ئەڵێن کاکە من ئیستا نازانم لە پشتی ئەم دیوارەوە چی هەیە، یعنی معناوە علمە محدودە، بەڵام خوا زانێت لە ناو دڵی هەر یەکێک شە چی هەیە و لەوەش ورتر خوای تعالی پێ زانێ. من ئەو ئاوا خۆمەوە نازانم چی تایە، بەس خوای تعالی ئەزانێ چی تایە، وەیش زانێ چۆن دروست کرداوە، خۆشی دروستی کردووە. هەندێک میکرۆبات یان هەندێک بەکتریا لە خواردنە هەیە، ئێمە ئەگەر بیبینین، یعنی بینینەکانمان محدودە، ئێمە ئەگەر بیبینین نانمان پێ ناخورێ، بەڵام خوای تعالی ئەیبینێت و لەوەیش ورتر ئەبینێ، خۆی خەڵقی کردووە. لەبەرەوە بیستنی ئێمە، بینینی ئێمە، زانینی ئێمە، ئیرادەی ئێمە، قووەتی ئێمە، میهرەبانی ئێمە، سەبری ئێمە، هەموو سیفاتەکان حدودێکی هەیە، بەڵام هی خوای پەروەردگار حدود و سنووری نییە. بۆیە زۆر زۆر تاوانێکی گەورەیە تۆ بڵێ ئەنی ئەو صفاتانە وەکو صفاتی مەخلوق وایە. بۆیە خوای تعالی فەرمی هل تعلم له سمیە، ئایا کەسە بینی وەکو خوا بێ؟ یعنی هاویانەی خوا هەیە؟ لا طبعا نییە. نعيم بن حماد أفرمي رحمة خوای لێ بێ من شبه الله بخلقه فقد كفر، هەر کەسێ خوا تەشبیه کا بە مەخلوقاتەکانی و ئەوە کوفری کردووە. ومن جحد ما وصف به نفسه فقد كفر. ئێمە ئەڵێن هەر کەسێ تەشبیه کە کافر بووە، هەر کەسێکیش ئینکاریشی کا، ئەخر کات ئێمە ئەڵێن تەشبیهی نەکا، ناڵێن ئینکاری کە، ئێمە ئەڵێن ئیسپاتی کە. خوا ناڵێن سەمیع، بەڵێ سەمیع، بەس نابێ بڵێ وەکین مرۆڤ، وەکین مەخلوقات. وليس فيما وصف الله به نفسه تشبيه، کاتێ خوای تعالی وەصفی خۆی کا بە سەمیع یا بە بەصیر، معنای ئەوە نییە تەشبیهی کردێ، بۆیە بێ ئاگامان لێی بێ، چونکە پێشەوە بۆمانی ڕوون کردوتە لەیسە کەمیثلیه شەیء. لا زۆر زۆر گرنگە ئەمە. بەڵێ. الرابع أن تشتق أسماء الأصنام من أسماء الله تعالى كاشتقاق اللات من الإله والعزى من العزيز ومنات من المنان، لأن أسماء الله تعالى مختصة به لقوله تعالى ولله الأسماء الحسنى فادعوه بها الله لا إله إلا هو له الأسماء الحسنى. فكما اختص بالعبادة وبالألوهية فهو مختص بالأسماء الحسنى، فتسمية غيره بها على الوجه الذي يختص بالله عز وجل ميل بها عما يجب فيها. چوارەم لە ئیلحاد، لە جۆرەکانی ئیلحاد، ئەوەیە لە ناوە جوانەکانی خوای تەعالا ناو بۆ خوداکان، ئەوەی کە خەڵکی پەرستێ. یعنی ئەوەی کە بتپەرستەکە ئەو ناوانە ئیشتیقاق بکەی. بۆ نمونە ئەوان لاتیان لە ئیلاه وەرگردووە، عوزایان لە ئەلعەزیز وەرگردووە، مەناتیان لە ئەلمەنان وەرگرتووە. بۆ نابێت؟ طبعا ئەوە هیچ، ئەوە کوفرە و شیرکە ئەوانەی کەن. بەس بۆش ئەوە نابێتیش لەبەر ئەوەی ناوە جوانەکانی خوای پەروەردگار تایبەتن بە خوای پەروەردگارەوە. ولله الأسماء الحسنى فادعوه بها. یعنی ناوە جوانەکانی خوای پەروەردگار تایبەتن، هی خوای پەروەردگارن، بەو ناوانەوە داوا لە خوا بکەن. الله لا إله إلا هو له الأسماء الحسنى. الله ئەو زاتەیە کە هیچ خدایەک نییە شایستەی پەرستن بێت جگە لە ئەو، ئەو خاوەنی ناوە جوانەکانە. هەروەکو چۆن خوای تعالی تایبەتە بە عیبادەت و بە پەرستنەوە، هەروەها ناوە جوانەکانیشی تایبەتە بە خۆیەوە. غەیری خوان بە ناوی خواوە، بە ناوێک لە ناوەکانی خواوە ناو بنەی یا ئیشتیقاقی کەی لێی، ئەوە تاوانێکی گەورەیە و نابێ بکرێت. کەوابوو بە کورتی و بە مختصری جۆرەکانی ئیلحاد چەند جۆرن؟ چوارن. ئینکار شيء من أسماء الله، یەکەمیان ئەوەیە کە ئینکاری یەکێک لە ناوەکانی خوا بکەیت. دووهەم تسمية الله بما لم يسمي به نفسه، ناوی خوا بنەی بە ناوێک کە خوای تعالی خۆی ناوی لە خۆی نەناوە بەو ناوە. سێم اعتقادت وابێ کە ناوەکانی خوا و صفاتەکانی خوا وەکو صفات مەخلوقین وایە. چوارەم لە ناوەکانی خوای تعالی ناوی بت و ئەو خدایانەی کە بتپەرستەکانی پەرسن ئەو ناوانەی لێبنەی. خوا پەنامان بدا. حكم الإلحاد. حكم الإلحاد في أسماء الله تعالى. الإلحاد في أسماء الله تعالى بجميع أنواعه محرم، لقول الله تعالى: وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون. ففي هذه الآية تهديد صريح للذين يلحدون ويميلون في أسمائه سبحانه وتعالى. ئیلحاد کردن لە ناوەکانی خوای پەروەردگارە بە هەموو جۆرەکانی حەرامە. خوای تعالی ئەفەرمێ واز لەو کەسانە بێنە کە ئیلحاد ئەکەن بە ناوە جوانەکانی خوای پەروەردگار، ئەوانە پاداشتی ئەو کارە خراپانیان ئەدرێتەوە. ئەم ئایەتە هەڕەشەیە بۆ ئەو کەسانەی کە لا ئەدەن لە حەق لە مەسەلەی ناوە جوانەکانی خوای پەروەردگارە. ئێستا دێنە سەر ئەو خاڵەی کە ئێمە لە پێشە باسمان کرد، کاتێ ئێمە ئەڵێن خوای تەعالا 99 ناوی هەیە، لە حەدیثەکەی پێغەمبەر وەریەگرین، ئایا کە هەر کەسێ بژمێنێ تەبعەن ئەچێتە بەهەشت و چۆنە و ئەمە معناکەی چییە؟ ئەم بابەتە کۆتا بابەتمانە و ڕوونکردنەوەیەکی گرنگیشە لەسەر ئەو مەسەلە. المراد بإحصاء أسماء الله تعالى بأسماء الله سبحانه وتعالى. المراد بإحصاء أسماء الله سبحانه وتعالى. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن لله 99 اسما 100 إلا واحدة من أحصاها دخل الجنة. والمقصود بإحصائها عدة أمور: ألف عدها، باء حفظها، جيم فهم معانيها، دال الإيمان بها وتعظيمها، هاء دعاء الله بها وهو على نوعين. بەڵێ، مەبەست لە ژماردنی ناوە جوانەکانی خوا. لەو حەدیثەوە کە ئەفەرمێ ئەبو هورەیرە ئەگەڕێتەوە کە لە تەخریجی بوخاری مسلمیشە، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرموویەتی خوای تعالی 99 ناوی هەیە، هەر کەسێ طبعا 100 ئیلا یەکێک، هەر کەسێ بیژمێرێ ئەچێتە بەهەشتەوە. لێرە مەبەست لە بژماردنەکە چییە؟ ئەم خاڵانەتان: یەکەم بیژمێری، دووهەم لەبەریکەی، سێیەم لە معناکانی تێبگەی، چوارەم ئیمانی پێ بێنی و بە گەورە ڕایگری، شەشەم بەو ناوە جوانانە داوا لە خوای پەروەردگار بکەی. بەڵێ، جا ئەمەش دوو نەوعە، داوا لە خوا بەو ناوە جوانانە بکەی، ئەمەش دوو نەوعە. نەوعی یەکەم دعاء الله بها وهو على نوعين: الأول دعاء ثناء وعبادة فيثني عليه بأسمائه الحسنى وصفاته العلى، كأن يقول مثلا: الحمد لله رب العالمين يا من بيدك ملكوت السماوات والأرض. الثاني دعاء طلب ومسألة بما يقتضيه الاسم، فيسأل في كل مطلوب بما يقتضيه الحال والمقام، كان يقول: يا رحمن ارحمني، يا لطيف الطف بي، يا جبار اجبر كسري، يا غفور اغفر لي، وهكذا. ولا ينبغي أن يقول يا قوي اغفر لي، فهذا لا يناسب المقام، ويا غفور اشفيني ونحوه. بەڵێ، دوعا دوو جۆرە. دوعایەک کە دوعای ثەنا و عیبادەیە. یعنی مەسەلەن تۆی سەیژی الحمد لله رب العالمین ئەمە لەگەڵ خوا ئەدوێی بەس داوای لێ ناکەی داوا هیچی لێ ناکەی ئەمە دوعای ثەنا ثەنا لەسەر خوای پەروەردگارەکەی سوپاس و ستایش بۆ ئەو زاتەی کە هەر ئەو شایسەی سوپاسکردنە کە پەروەردگاری هەموو جیهانیانە ئەی رب العالمین یا من بيدك ملكوت السماوات والأرض کە هەرچی لە ئاسمانەکان و زەویە هەیە هەمووی مڵکی تۆیە هەمووی هی تۆیە. ئەمە لەیرە ثەناء بەس ثەنائی خواکەی بە ناوە جوانەکانی. دوعا جۆری تر کە دوعای داواکردنە، دوعای داواکردنە کە داوا لە خوا ئەکەی یعنی احتیاجیە کتێ بۆ نمونە نەخۆشی داواکەی خوا شیفات بدا، بۆ نمونە یعنی بێ پارەی داواکەی خوای گەورە ڕزقت بدا، بۆ نمونە های لە حاڵەتێکا پێویستت بە ڕەحمە داواکەی لە خوای تعالی خوا ڕەحمت پێ بکە یان لێت خۆش ببێ گوناحێکت کردووە، بۆ نمونە ئەڵێ یا ڕەحمان ڕحمنی، یا لطیف الطف بی، یا رزاق ارزقنی، بۆ نمونە یان یا جبار اجبر کسری، یا غفور اغفر لی. ئەم دوعایانە یعنی مەسەن تۆ بە ناوە جوانەکان یا شافی اشفینی ئاوە. بەڵام نابێت طبعا تو بێژ یا قوی اغفر لی، خۆ ئەبێ بەس یعنی مناسب نییە، مناسب نییە. یعنی تۆ یا غفور اغفر لی، یا قوی قوینی، وانە ئەوە گونجاوترە. یا غفور بڵێ اغفر لی، مەڵێ اشفینی، یا شافی المرضى اشفینی. ئەوە بەڵێ. ئەمە العمل بمقتضاها. ئێمە وتمان یەکەم ژماردنی، دووەم لەبەرکردنی، سێیەم لە مەعناکانی تێبگەی، چوارەم ئیمانت پێی هەبێ و بە گەورە ڕای بگری، پێنجەم دوعای پێ بکەی، شەشەم عەمەل بەوە بکەی کە ئەو ناوان ئەو ناوە جوانانە داوایەکەن. واو العمل بمقتضاها بأن يعتبر معانيها فيلزم نفسه بواجبها، فإذا قال الرزاق وثق بالرزق وأنه من عند الله جل وعلا وتوكل عليه فيه بحيث لا يعلق قلبه بمخلوق أبدا. وإذا قال الحكيم سلم واستلم وانقاد وأذعن لجميع أوامره. وإذا قال الحكيم سلم واستسلم وانقاد وأذعن لجميع أوامره لأن جميعها على مقتضى الحكمة. وإذا قال القدوس استحضر كونه منزها عن جميع نقائص وكذا سائر الأسماء. بەڵێ عمل پێکردنی چییە؟ ئەوەیە کە عیبرەت لە معناکانی ببینی و نفسی خۆتیشی لەسەر ئیلزام بکەی. بۆ نمونە کاتی ئەڵێ ڕەزاق قەناعەتت وابێ متمانەت وابێ کە خوا ڕەزاقە و ڕزق لەلایەن خواوەیە و پشت بەخوا ببەسی، نابێت پشت بە غەیری خوا ببەسی. بەرگڕێک یعنی گرتنەبەری ئەسباب ئەو مانع نییە لە ئیشەکە، بەس مەبەستمان ئەوەیە کە تۆ ثقەت هەبێ ئەم ئەسبابە خوا داوای کردووە وەکو داواکاری، ئەگینا تۆ قەناعەتی 100% تێ کە خوا ڕەزاقە. کاتی ئەڵێ الحەکیم تەسلیمی خوای پەروەردگار بی، ملی بۆ کەچکەی، ئامادە بی هەموو ئەوامرەکان و نەواهیەکانی جێبەجێ بکەی، چونکە ئەزانی مە حکمەتی خوای تایە، تەئکید ئەوە بە حکمەت نییە. و ئەگەر ئەڵێی قدوس یعنی ئەبێ لە ناو دڵ تۆ ئەوەت بە دروست بێ کە خوای تعالی بێکەم و کورتیە، هیچ عەیب و نوقسانیەکی نییە. و هەروەها ناوە جوانەکانی تریش بەو شێوازە هەوڵ بدەی جێبەجێ. جا ئەگەر وات کرد ئەوە معنای وایە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ ئەگەر ئابم شێوە بیژمێری بەم شێوە لێی تێبگەی ئەوە چیتە باشتر. خوای تعالی بەهەشت بخاتە نصیبمان، خوای تعالی لەو کەسانەمان بگێڕێ کە بەری ئەم حەدیثە ئەکەون، خوای تعالی بخاتە ناوە جوانەکانی خۆی ئیسلاحمان بکا، دامەزراومان بکا، خوای تعالی لەسەر ناوە جوانەکانی خۆی دڵمان دامەزرێنێ. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.